باس لە شۆفێری کردن و بەرپرسیارەتی شۆفێری کردن ئەکەین. لەوانەیە هەموومان بزانین شۆفێری کردن تەنها لێخوڕینی ئۆتۆمبێل نییە، شۆفێری کردن بەرپرسیارێتیە، ئەرکە، ڕەوشتە، هونەرە. لەوانەیە هەر کاتێک ئێمە شۆفێری ئەکەین کە بە شێوەیەک بەپێی پابەندبوونی یاساکان شۆفێری بکەین، ئەمە خۆی لە خۆیدا هونەرێکە و لە کۆتاییشدا هۆکارە بۆ ئەوەی کە ڕووداوەکانی هاتوچۆ کەمتر ببێتەوە. لەوانەیە یەک هەڵە لە شۆفێری کردنا وا ئەکات ئەگەر هەتا هەموو ژیانمان ماوە باجی بدەین، کارساتێکی ئەوەندە ناخۆشی لێ بکەوێتەوانێ کە هەرگیز لە بیرمان نەچێتەوە لە ژیانماندا. ئێمە ئەمڕۆ ئەمانەوێت باس لە بەرپرسیارەتی شۆفێری کردن بکەین و بزانین چۆن ئەگەر ئێمە یاساکانی شۆفێری کردن جێبەجێ بکەین ئەبێتە هۆکاری کەم بوونەوەی ڕووداوەکانی هاتوچۆ. بۆ ئەم مەبەستە ئێمە میوانداری زۆر بەڕێز کاک بەختیار محەمەدمان کردووە، بەڕێوەبەری ڕاگەیاندنی هاتوچۆی سلێمانی. کاک بەختیار سڵاوت لێ بێت و بەخێر بێیت. سڵاو کاک بەختیار، بەخێر بێیت. با سەرەتا لەوە دەست پێ بکەم، بەرپرسیارەتی شۆفێری کردن چییە؟ بەڵێ سەرەتا بەیانیتان باش، بەیانی باش بۆ سەرجەم بینەرانی بەڕێزی کەناڵی کورسات. لە ڕاستیدا بەرپرسیارەتی لە شۆفێریکردن کرۆک و ناوەرۆکی پرۆسەی شۆفێریکردن خۆیەتی، چونکە تۆ کاتێک ئەگەر ئۆتۆمبیلەکە وەکو تەنها ئامرازێک سەیریکەی بۆ گەیشتن بە شوێنێکی دیاریکراو، دەکرێ کۆمەڵێک یاساشکێنی بە درێژای ئەو زەمەنە تێپەڕێنیت، واتا بە خێرایی لێبخوڕی، پشتێنی دڵنیایی بەکارنەهێنی، کەواتە تۆ کەوتویتە ناو زۆنی مەترسییەوانێ. بەڵام کاتێک کە بە بەرپرسیارێتی شۆفێریت کرد، ئەم وەعی و ئیدراکە، ئەم بەرپرسیارێتیەکە لەگەڵ خودی میکانیزمی شۆفێریکردنەکە، دەکرێت شۆفێریەتی شۆفێریەکی سەلامەتانە بە ئەنجام بگەیەنی. ئێمە لە ناو هاتوچۆدا ڕۆژانە contact مان هەیە لەگەڵ شۆفێران، لەگەڵ پرۆسەی هاتوچۆکردن، لەگەڵ ڕەوشی هاتوچۆ، لەگەڵ خودی ڕووداوەکانی هاتوچۆ. شۆفێرێکی هەمە جۆر لەسەر شەقامەکان دەبینین. شۆفێر هەیە ساڵانێکی زۆرە شۆفێری دەکا و بگرە تیایانە لە هێڵەکانی دەرەوەی شار کار دەکا، ڕۆژانە بەو ڕێگانە هاتوچۆ دەکا کە لە لای هەندێک لە شۆفێران بە ڕێگەیەکی مەترسیدار هەژمار دەکرێ. هەندێک جار دەستەواژەی ڕێگەی مەرگ و نازام چی بۆ هەندێک ڕێگا بەکارێنن. بەڵام کە تۆ دەبینی شۆفێر هەیە ئەسڵەن ڕۆژانە بێ هاتوچۆکە، بە درێژای ساڵانی ڕابردوو سەلامەتیش بووە. کاتێک کە لێی دەپرسی چۆن تۆ سەلامەتی، ئەی هەموو ڕووداوانەی کە ڕوو دەدەن، بۆچی تۆ بە درێژایی ساڵانی ڕابردوو تووشی لەم جۆرە ڕووداوانە نەبووی؟ وڵامەکەی سادە و ساکارە، پێتەڵێ من هەمیشە لەسەر خۆم لێ دەخوڕم، سەرکێشی ناکەم، تێپەڕاندنی هەڵە و مەترسیدار بە ئەنجام ناگەیەنم. ئەوانەی کە لەناو یاسادا مەترسیدار و سەرپێچی و قەدەغەکراوە من پەیڕەوی ناکەم. بۆ نموونە دەڵێ من ئەگەر زەنگی مۆبایلەکەم لێ بدات بە خێرایەکی زۆرەوە وڵامی مۆبایلیش نادەمەوانێ. لە کۆی ئەو پابەندبوونانەی کە ئەو ئاماژەی پێ دەکات، سەیرەکەی دەرهاوێشتەکەی سەلامەتی خۆی دەرکەوتووە لەگەڵ ئەو سەرنشینانەی کە لەگەڵیا بوون. کەواتە پرۆسەی شۆفێری کردن لە ڕاستیدا وەکو جەنابت لە سەرەتا ئاماژەت پێکرد، شۆفێری کردن تەنها ئەوە نییە کە تۆ ئەو ئامرازی کە ناوی ئۆتۆمبێلە هەڵی سوڕێنی، بیخەیتە کار، گێڕ بگۆڕیت و بڕۆیت. پێویستی بە جۆرێک لە تێگەیشتنە. ئەزانین چۆنە، لە ڕاستیدا بێ هەموو کەسێک خوێندنەوەی هەبێ بۆ کۆمەڵێک شت کاتێک کە شۆفێریەکە. یەک، خوێندنەوەت هەبێ لەسەر ئاستی شۆفێریکردنی خۆت، خوێندنەوەت هەبێ لەسەر ڕەوشی هاتوچۆ کە کۆمەڵێک شۆفێر هەیە لەسەر شەقامەکان، هەیە پابەند نییە، هەیە خێرایە، تیژڕەوە، مومکینە هەیە لەژێر کاریگەریی شۆفێری ئەکا، هەیە تازە شۆفێرە. تۆ ئەمانە بخوێنیتەوە حەزەروریاییت زیاتر ئەبێ. دواتر خوێندنەوەت هەبێ بۆ ئۆتۆمبێلەکەت. چەند تا چەندێک تۆکمەیە وەکو پێویست بۆت ڕائەگیرێ لە کاتی پێویستا، خوێندنەوەت هەبێ لەسەر شەقامەکان، کۆی گشتی و تێگەیشتنە بێگومان دەکرێ سەلامەتی لێ فەراهەم بێت. بەڵێ کاک بەختیار، ئەگەر ئێستا من مۆبایلەکەم بکەمەوە سەیری تۆڕە کۆمەڵایەتیەکان بکەم، ڕۆژ نییە چەندان ڕووداوی هاتوچۆ کە بەداخەوە هەندێک لە ڕووداوەکان یان زۆرینەی ڕووداوەکان گیانلەدەستدانی تیایە یان ڕووداوی زۆر قورسە و برینداربوونی سەختی تیایە. بەڵام ئەمە ئاماری فەرمی نییە. ئەمەی کە لەبەر چاوی منایە من بەردەوام ڕۆژانە بەرگوێمانەکەوێت کە ئەڵێن ڕووداوەکانی هاتوچۆ بەردەوام ڕووی لە بەرزبوونەوەیە، ڕێژەکە بەردەوام زیاکات. ئامارە فەرمییەکان چیمان پێڵێن؟ ڕووداوەکان ڕووی لە بەرزبوونەوەیە؟ لە ڕاستیدا جەنابت لەناو ئەو توێژەی کە ئێستا وروژاندت یاخود ئەو پرسیار ڕاستتر وایە بڵێم دوو بابەتی باشت پێکا. یەک، لە ڕێی سۆشیال میدیاوە ڕووداوێکی زۆر بەرچاو دەکەوێت. دوو، ئاماژەشت بەوە کرد کە ئەمانە نابنە داتایەک و ئامارێک. لە حەقیقەتا وایە لە ساڵانی ڕابردوو دامودەزگاکانی هاتوچۆ کاتێک کە ئاماری ڕووداوەکانی هاتوچۆیان دەخستە ڕوو، هاوڵاتی، بیسەر، بینەر بە ژمارە دەیبیست. بەڵام ئێستا لە قوناغێکی زەمەنین زانیارەکان زۆر بە پەلە، بە بەردەوامی دێتە ناو باخەڵ و گیرفانمانەوە لە ڕێی مۆبایلەکانمانەوە. کاتێک کە تۆ بە نێو تۆڕی تۆڕەکانی کۆمەڵایەتی،. هاموشۆ دەکەیت و دەڕوانیت بۆیت، ئەم ڕووداوانەی کە دێتە بەرچاوت وێنایەکت بۆ دروست دەکا کە ئەنەما ڕووداوەکانی هاتوچۆ زۆر زۆر زیادی کردووە. ئێمە ناڵێین کەمە، بەڵام مەبەستم لەوەیە سۆشیال میدیا وای کردووە کە تێگەیشتنێکی لە لای کۆمەڵگا دروست کردووە، پێی وایە ڕووداوەکانی هاتوچۆ چوزانم وەکو دڵۆپەی بارانی بەهار وایە، زوو زوو خێرا و لەناکاوایە. لە ڕاستیدا ئامارەکان شتێکی ترمان پێ دەڵێ. ئێمە هێشتا نەگەشتوینەتە کۆتایی ساڵ بۆ ئەوەی بەراوردێ بکەین لەگەڵ پار ساڵ، بەڵام هەتاوەکو ئەم مانگی دەیە هێشتا تجاوزی نەکردووە لەگەڵ پار ساڵ. بگرە لە چەند مەوقعەکە ڕووداوەکان کەمتریشە. بەدواداچوونێکی وردمان هەیە بۆ ئامارەکان، بە ئاگاین لەو پرسە، بەڵام دڵنیا نین لەوەی کە تا سەری ساڵ چی ڕوودا. مومکینە خوا نەکردن ڕەنگە سەعاتێکی تر ڕووداوێکی هاتوچۆی ڕووبدا ئەم هاوکێشەیە بگۆڕێ نەک بۆ دوو مانگی تر. بەڵام بە گشتی ڕووداوەکانی هاتوچۆ لە چاو پار ساڵ تا ئێستا کە گفتوگۆ دەکەین زیاتر نەبووە. سۆشیال میدیا وێناکان حەدەسەکان نەقڵەکە دەکەوێتە سەرەوەی کە چەندێک خەڵک ئەو وعی کە جنابتان ئاماژەتان پێکرد چەندێک بەو ئیلتیزامە شۆفێری بکە ئەمە زیاتر هاوکێشەکە سەرەنجام دەگۆڕێ بۆ کۆتا ساڵ. زۆر باشە خۆت لە سەرەتای پرسیارەکە ئاماژەیە کرد بەوە کرد وتت کە هەندێک جار هەیە لە هەندێک کەسە پرسین کە تۆ چۆن تا ئێستا سەلامەت بوویت و بەم ڕێگایانەشدا ڕۆشتوویت کە ئێمە هەنێ جار بە ڕێگای مەرگ ناوی ئەهێنین بەڵام پێچەوانەکەشی هەنێ جار کە ئێمە بە هەندێک کەس ئەڵێین لە کاتی شۆفێریا کە پابەندی ڕێساکانی هاتوچۆ نابێت یاخود بە خێراییەکی زۆر ئەڕوات ئەڵێم بۆچی ئاوا ئەڕۆیت بۆچی پابەندی ڕێنمایەکانی هاتوچۆ نابی ئەڵێ بابە من زۆر زۆر دەمێکە شۆفێری ئەکەم ئەزانی من لە کێکەوە شۆفێری ئەکەم ئایا لەبەرئەوەی کە ئەم کەسە دەمێکە شۆفێری ئەکا ئەکرێ بڵێن هۆکارە بۆی کە توشی ڕووداوی هاتوچۆ نەبێ کاتێک کە ڕێنمایەکانی هاتوچۆش پابەند نەبێ پێوەی؟ ئەزانی چۆن خاتوون لەسەر ئەو پرسەی جەنابت لە ڕاستیدا کۆمەڵێک دیراسات کراوە بۆچی شۆفێر هەیە زیا لە پێویست متمانەی بە خۆی هەیە بە گشتی کۆمەڵێک دیراسات هەیە لە پشتی ئەوەی کە پێمان دەڵێن هەر کەسێک شۆفێری بکا لە دوای پێنج ساڵ ئەم جۆرە ئیحساسەی لا دروست دەبێ پێی وایە شۆفێرێکی باش و کارامەیە. کاتێک هەر شۆفێرێک پێی وابوو شۆفێرێکی زۆر باشە بەبێ ئەوەی هەست بکا کەوێتە ناو زۆنی مەترسی ڕووداوەکە کەوتنەوەی ڕووداوەکانی هاتوچۆ. بۆچی؟ چونکە قەناعەتێکی لا دروست دەبێ ئەو خاڵە ئەو خەڵکانەی تر کە شۆفێری دەکەن شۆفێرێکی باش نین، ئەو کەسانەی کە تووشی ڕووداو دەبن شۆفێرێکی باش نین، بۆیە تووش بوون، دەنا ئەو شۆفێرێکی کارامەیە، لە کاتێکدا لە نێو ئاماری قوربانیانی ڕووداوەکانی هاتووچۆ، ئەوانەی کە تووشی ڕووداو دەبن، دڵنیابە بە هەمان چەشنی ئەو خۆیان بە شۆفێرێکی باش زانیوە، دەنا ئەو سەرکێشی و سەرچڵییان نەئەکرد. لەبەرئەوە بە گشتی ئەو تێگەیشتنە کارێکی خراپە ئەگەر ببێتە قەناعەت لە لای کەسەکان. تۆ دەبێ هەمیشە سەیرکە شۆفێری بەتوانا و ژیر و. کارامە لە بواری شۆفێریدا ئەو شۆفێرەیە کە هەموو شۆفێرەکانی تر لەسەر شەقامەکان بە شۆفێرێکی نەشارەزا لە قەڵەم بدا. سوودەکەی چییە؟ کە من بزانم ئەم شۆفێرانەی کە لەسەر شەقامەکان لە ئاستی پێویستا نین و ناشارەزان، کەواتە من لێیان دەترسم، حەزەر ئەکەم، ئەڵێم نە با خۆیانم پیا بکێشن بۆ نموونە. کاتێک کە تۆ فاکتەری بە ئاگابوون و وریابوون لە لای خۆت دروست بوو، بە حەزەرەوە شۆفێری ئەکەی، سەرکێشی ناکەی. لە هەندێک سەرچاوە هەیە پێی دیراساتێک هەیە ناویان ناوە لە سەرچاوە عەرەبیەکان پێی دەوترێت تەفاولیە دیفاعیە بە کوردی واتە گەشبینیەک لەوەی کە ئەو خەڵکانی تووشی ڕووداو دەبن جیاوازن کە من توش نابم من شۆفێرێکی زۆر کارامەم لەبەرەوە لە ڕاستیدا ئەمەیان خراپە مەترسیدارە کاتێک کە تۆ خۆت بە شۆفێرێکی زۆر باش بزانی کە خۆت بە شۆفێرێکی باش زانی پەیتا پەیتا حەز فاکتەری وریابوون کەم دەبێتەوە ئەها تۆ بڕوانە شۆفێر هەیە شۆفێریەکە کوشنەکەی نیمچە تەواو پاڵ خستووە ئێمە چەند جار وێنامان گرتووە و بە دیکۆمنت لامانە شۆفێر هەیە تەنها سەری دیارە و بە لەپی دەستی ستێرنی ئۆتۆمبیلەکەی گرتووە و بە دەستەکەی تری مۆبایلی پێیە ئەمە چییە پشتی و حاڵەتەوە ئەوەی لە پشتەوەیە کە واتی ئەگا تەواو دەست و پەنجەی نەرم بۆ لەگەڵ پرۆسەی شۆفێری کردن و لای ئەو شۆفێری کردن زۆر ئاسانە و ئەتوانێت لە هەر مەترسیەک خێرا ئاوا بکە لی دەرەچێ لە کاتێکدا لە ڕاستیدا ئەمە هەڵەیە چونکە ڕووداوەکانی هاتوچۆ زۆر لە چرکە چرکەیەک یعنی مەسەلەی سانیەک زۆر زۆر کەمترە لە ڕووداوێکی پێکداداندا کە ڕوو ئەدا و تاو تێکشکاندنی ئۆتۆمبیلەکان دروست دەبێ و کەسەکان تیایا بە زیندووی دەرناچن چوار بۆ پێنج لە دە بەشی چرکەیەک واتە ئەگەر تۆ یەک سانی بکەی بە دە بەشەوانێ چوار بۆ پێنجی ئەو زەمەنە ڕووداوەکە ڕووی داوە و کەسەکان تیایا گیانیان لەدەست داوە بە مانایەکی تر کە هاتیتە سەرەوەی تووشی ڕووداوە بی فریای هیچ ناکەوی بۆیە ئێمە زۆر جار لە ڕووداوەکانە لەگەڵ ئەو شۆفێرانە قسەمان کردووە بۆ نمونە کە پیادەڕەوێکیان شێلاوە توتی وەڵاهی نازانم لە پڕ شتێک هاتە بەردەم کاتێکم زانی لێم داوە خۆی لە ڕاستیدا لە پڕ نییە. ئەم حەزەری نەبووە، خێرا ڕۆیشتووە، ئیلتیزامی نەکردووە بەو ناوچانەی کە پێی دوترێ ناوچەبوونی نیشتەجێبوونی چڕن، پێویستە خێرایەکەی کەم بێ. کاتێک کە لەپڕ منداڵێک لە نێوان دوو درەختی با بڵێین سەر شۆستەی جەزرەی وەسەتی ناو شەقامەکان بووە، لەپڕ ڕایکردووە، ئێ ئەم دیمەنە کە لە ڕێی تۆڕی بینین نەقڵە بێ بۆ چاو و مێشک تەحلیلی ئەم زانیارییە ئەکا و فەرمانێک دەرەکا پێی ئەڵێ مەمە ترسییە پێت بەرز کەرەوە لەسەر لە بانزین بیخەرە سەر ئیستۆپ، ئێ ئەمە زەمەنە و ئەڕوا. کاتێک ئەزانێ لە کەسەکە دا و کوشتویەتی. لەبەرئەوە مەسەلەی ئەوەیە گەر کەسێک خۆی بە شۆفێرێکی زۆر باش بزانێ لە ڕاستیدا ئەمە زۆر خراپە. ئیمڕۆ ئێمە لە ناو تۆڕە کۆمەڵایەتیەکان خەڵک ئەبینین جۆرێک لە تەحەدا ئەکا لەگەڵ خەڵک و بە خەڵک ئەڵێ کێت پێشبڕکێم لەگەڵ ئەکا و ئێمە زۆر جار لە هاتوچۆدا لەگەڵ هێزەکانی ئاسایشی ناوخۆ بە سپاسەوانین ناچارە بین ئەو جۆرە کەسانە stop پێ بکەین کۆنترۆڵ بۆ چونکە مەترسی دڵنیاین خۆیان بەرەو ڕووی مەرگ دەکەن و خەڵکانی تری بێ تاوانیش لەسەر شەقامەکان. کەسانێکی تریش هەیە چاو لەوە کات. بەڵێ بێگومان، چونکە شەقامەکان لە ڕاستیدا هیچ شەقامێک لە ناو شارەکانی دونیا نابێتە شەقامی پێشبڕکێ و ڕالی و ئەوە. بۆ؟ چونکە ئەو شەقامانەی کە بۆ بۆ ئەم جۆرە حاڵەتانە بەکار دێت کۆمەڵێک ڕێ و جێگای تایبەتی بۆ جێبەجێ دەکرێت، بەڵام شەقامەکانی ناو شار لە هەموو دونیادا بۆ شۆفێریی ئاسایی کراوە، بۆ ئەوە نەکراوە تۆ سنووری خێرایەکان ببەزێنی و وێنای بگری و live بکەیتەوە بە خەڵک بڵێ ها من 180 ئەڕۆم من 200 ئەڕۆم ئەوە من پێشم دایەوانێ هەر بڕۆ لەگەڵ ئەو شۆفێرانە قسە بکە پێ بڵێ ڕات چیە لەسەر ڕێگەوبانەکان ی دەرەوە بۆ نمونە پێتەڵێ هیچی کەڵکی نیە و ڕێگەی مەرگە ئێ باش ئەگەر ڕێگەیەک ڕێگەی مەرگ بێ بە کەڵک نەیە کە ئەمە ڕای بەشێک لە شۆفێرانە هی ئەوەیە تۆ پێشبڕکێی لەسەر بکەی و live بکەیتەوە وێنای ئەو خێرای خۆت بگری؟ لە ڕاستیدا ئەوە پرسیارێکە لە ڕووی پرۆسەی عەقڵیەوە بێ هەمووان بیری لێ بکەینەوانێ چونکە ژیانی ئینسان لە ڕاستیدا ئێمە لەم ژیانە یەک جارە ژین هی ئەوە نییە تۆ ئەم موجازەفەی پێوە بکەیت و دواتریش کە ڕووداوەکە ڕوو بدا بڵێ خەتای من نەبووە قەزا و قەدەر بووە. بەڵێ کاک بەختیار با بینە سەر نووسینگەکانی فێرکردنی شۆفێری تا چەند بە شێوەیەکی دروست و زانستیانە شۆفێر فێری شۆفێری ئەکەن و تەنها ئەوە نییە بۆ نمونە چەند کاتژمێرێک شۆفێری پێ بکات و بینێرێت بۆ هاتوچۆ و کرایی بات و دەربچێت. ئەتوانم بڵێم لە دوای ڕاپەڕینەوە تاوەکو ئەمڕۆ بە درێژای ئەو زەمەنە زیاتر لە 30 ساڵ بە کۆمەڵێ قۆناغی قۆناغدا پرۆسەی پێدانی مۆڵەتی شۆفێری لە ناو کوردستاندا گوزەری کردووە. لە قۆناغێکا بۆ نموونە پرۆسەی وەدەرهێنانی مۆڵەتی شۆفێری بریتییە بووە لە گۆڕەپانێک خەڵک تیایا شۆفێری کردووە هەورازێک سەرکەوتووە دوو هێمایان لێ پرسیوە تاوە تۆ شۆفێری okay ە دواتر وردە وردە قۆناغەکان گۆڕانکاری بەسەرها و نووسینگەکانی فێرکردنی شۆفێری هاتە ئاراوە وانەی تیۆری و پراکتیکی هاتە ئاراوە ئیمتیحانی نەزەری و عەمەلی دروست بوو دواتر قۆناغەکانی تر تێپەڕی ئێستا بۆ نمونە پرسیارەکانی قۆناغی تیۆری یاخود تاقیکردنەوەی ببورە بەڵێ تیۆری ئەڵێم لەسەر شاشەیەکی کۆمپیوتەرە کۆمەڵێک option و کۆمەڵێک پرسیارت دێتە پێش دەبێ خێرا وڵام بدەیتەوە لە زمانێکی کورتە بۆ چکە شۆفێریکردن پرچەکردارەکەی زۆر خێرا ینی تۆ بە خێرایی ئەڕۆی لە پرسیارێک دێتە بەردەمم مەجالی ئەوە نایەت تۆ بیرکەیتەوە کام کام بڕیارە بدەم باشە لا بدەم خێرا ئەنی ئەمەندە زەمەنەکە خێرایە ئەبێ بە دەسوبرد بی لە بڕیاردانە بۆیە پرسیارەکانیش زەمەنێکی دیاریکراوی هەیە بۆ ئەوەی بزانی ئەو کەسە ئیستیعابی چۆنە و چۆن وڵام دەداتەوە دواتر قۆناغێکی تری تاقیکردنەوەش لەسەر شەقامە ئەفسەرێک دێت لەگەڵی دەڕوا لە لای لەگەڵ ڕێزم بۆ جەنابتان و بینەران و بیسەرانی بەڕێز لەبەر پێی شۆفێرەکە چۆن پایدەری ئیستۆپ و بانزین هەیە لەلای ئەفسەرەکەش هەیە بۆیە گەر دۆخێکی مەترسیدار دروست بێت ئەفسەرەکە خێرا پرۆسەی ڕاگرتنی ئۆتۆمبیلە دروست بکە قسەکەم ئەوەیە کە بە کۆمەڵی قۆناغ تێپەڕیوە لە ئێستادا لە ناو هەرێمی کوردستاندا نووسینگەکانی فێرکردنی شۆفێری هەیە بەڵام لە ئێستادا کۆمەڵێک کار خراوەتە پێشەوە لەوەی کە سیستەمی پێدانی مۆڵەتی شۆفێری لە کوردستاندا بە کوردستانی بکرێ، یەک بخرێتەوانێ، بەرگێکی نوێی پیا بکرێت، چونکە بۆ؟ چونکە پرۆسەی شۆفێریکردن ناکرێ ئەوەی کە 15 ساڵ پێش ئێستا خەڵک خوێندوێتی ئێستاش هەمان وانە بخوێنێتەوانێ، هەمان پرسیار بێ، هەمان مانۆڕی شۆفێریکردن بە ئەنجام بگەێنێ. یاساکان و هەموو شتێک گۆڕانکاری بەڵێ دەگۆڕدرێت، یانی شتێکی چەقبەستوو نییە پرۆسەی شۆفێری. دەبێ بگۆڕدرێ لەگەڵ ئەو زەمەنە ئومێد دەکەم کە ئیشەڵا ئەم سیستەمە یەک بخرێ لە کوردستاندا و خەڵک باشتر سوودی لێوەربگرێ بۆی ڕەنگ بداتەوە لە پێویست بە پیاچوونەوەیەک بە نووسینگەکان بێگومان بێگومان ئێمە بۆ نمونە لە ناو هاتوچۆدا بەشمان هەیە هۆبەمان هەیە پێی دەوترێ هۆبەی چاودێری نووسینگەکان بەدەر لە. لە پرسی مۆڵەتی شۆفێری بە دەر لە پێدانی نامێلکە بە دەر لە تاقیکردنەوە کۆمەڵێک ئەفسەر کاریان ئەوەیە تەنها کاریان ئەوەیە چاودێری خودی نووسینگەکان دەکەن بزان نووسینگەکان شیاوە بۆ ئەوەی کە فێرخواز تیا دابنیشێ، وانە بخوێنێ، هۆڵەکان چۆنە، کورسیەکان، چوزانم ئەو وردەکاریە، تەنانەت ئۆتۆمبێلەکان ئایا مەرجی توندوتۆڵیان تێدایە، چونکە گەر تۆ چاودێریت نەبێت لە ڕاستیدا وردە وردە خاو دەبێتەوە پرۆسێسەیەکی تر ئۆتۆمبێلی ڕەنگە کۆن و شەق و شڕ و مەرج و توندوتۆڵی تێدا نەبێ، هۆڵەکان شیاو نەبن بۆ فێرخواز، ئەمە دروست ببێت. بەڵێ کاک بەختیار ئەتوانین بڵێین ئێستا تەنها مۆڵەت پێدانە یان دروستکردنی شۆفێرە؟ نەخێر ئەگەر تەنها مۆڵەت پێدان بێ ئەی ئەو هەموو خەڵکەی کە ڕۆژانە دەرناچێ لە بەڵام ئیمتیحانەکان. کەسانێکیش هەیە مۆڵەتی لە گیرفانایە بەڵام توانای لێخوڕینی ئۆتۆمبێلی نییە لەسەر شەقامێک. ئەزانی چۆنە؟ ترسی لە لا هەیە ئەم ترسە زۆرترینی لە دڵیان ماوەتەوە و ناتوانێت. لە ڕووی دەروونییەوانێ لە ڕووی دەروونییەوانێ ئەمە بکەوێتە سەر جۆری کەسایەتی ئەو کەسە ینی ئێمە لە ئیمتیحانە سەیرەکەین کەسەکە لە ئیمتیحانی نەزەری دەرەچێ با بڵێین دەرەجەی باشێنێ خو نەکرێ بە زۆر بیخیت نابێ ستەمی لێ بکەیت دواتر کە ئەچێتە قۆناغی تاقیکردنەوەی پراکتیکی لەگەڵ ئەفسەرەکە ڕوا مانۆڕەکان هەموو جێبەجێ دەکا هەڵەی مەترسیدار بە ئەنجام ناگەیەنێ ئیستحقاقی خۆیەتی کە دەرچێ ئەمێنێتە سەر ئەوەی کە لە ڕووی دەرونیەوە لەسەر شقامەکان چۆن شۆفێریەکە ئیلتیزامەکەیان نایکا تیژڕەوەیان لەسەر خۆیە ئەمە ئەوەی کە کۆنتڕۆڵی ئەکا دامودەزگاکانی هاتوچۆیە لەوەی کە ڕۆژانە کە موخالەفات سەرپێچی دەبینن ئیجرائات دەکەن ئەوانیش لەبەرەوە پرۆسەکە پرۆسی پێدانی مۆڵەتی شۆفێری نییە پرۆسەکە پێگەیاندنی کادرە پێگەیاندنی شۆفێرە سەرەنجامەکەیشی وەکو هەر پرۆسەیەکی خوێندن تۆ لە پەیمانگا بخوێنی لە زانکا لە زانکۆ بخوێنی لە هەر شوێنێ بخوێنی سەرەنجام بەبێ مۆڵەتێکت ببورە بڕوانامەیەک وەربگری کە بەڵگە و گەواهیدەری ئەوە بێ کە تۆ ئەو قۆناغەت تێپەڕاندووە. مۆڵەتی شۆفێرییەکەش پێم وایە لەو ڕۆوە وا دەکات سەرەنجام کە کەسەکە هەموو قۆناغەکانی تێپەڕاند بە سەرکەوتوویی، مۆڵەتی مۆڵەتێکی شۆفێری پێ دەدرێ. زۆر باشە کاک بەختیار با بێینە سەر لایەنێکی دیکەی شۆفێری کردن، سەرپێچی و سزا وەرگرتنە. لەوانەیە زۆربەمان تێبینی ئەوەمان کردبێت کە لای ئێوە بە ئاشکراش لەوەچێ ئەوە هەبێت کاتێک کە ئەکەوینە ناو مەفرەزەی هاتوچۆ ئەبینین کە زۆر کەس هەیە کە پشتوێنەکەی نەبەستووە کە نزیک ئەبێتەوە ئینجا پشتوێنەکەی ئەبەستێت یان جار مۆبایلی پێ لەو کاتەیا مۆبایلەکە دائەنێت و بە خۆشحاڵیەوە کە ئێستا لەناو ئۆتۆمبێلەکانیشدا جەڕەس لێ ئەیا کاتێک کە تۆ پشتوێنەکەت نەبەستبێ هەنێ جار ئەوەنە بێزارکەرە کە زۆر کەسمان هەیە ئێستا هەر خۆی ئەم شتە بچوکانە هاتوو ئەیخەیتە شوێنی پشتێن بەستنەکەوە بۆ ئەوەی کە بێزارت نەکات و من زۆر جار بە خۆم وتراوە بۆچی ئەوە بەکار نایەم وتومە نە ئەم پشتێنە بۆ ئەوە کراوە کە من خۆم ببەستمەوە خۆم ئەبەستمەوانە و دەنگەکەش من بێزار ناکات کەواتە تا چەند گرنگە ئێمەی شۆفێر بەرپرسیار بین بەرامبەر ئەوەی کاتێک ئێمە ڕێنمایەکان جێبەجێکەین بۆ ئەوە نا لەبەرئەوەی کە ئێمە سزا نەدرێین و سەرپێچیمان کردووە سزا وەرنەگرین بۆ بێت کە ژیانی خۆمان سەلامەت بێت. لە ڕاستیدا زۆر بەجێیە ئەو پرسیارە بۆچی چونکە ئەو بەشانی کە لەناو ئۆتۆمبێلدا بە بەشەکانی safety و سەلامەتی ناسراوە بۆ ئەوە دروست کراوە کە ژیانمان لە مەرگ و ڕووداوەکانی هاتوچۆ بپارێزێ لە تێشکانی جەستەیی بپارێزێ و دواتر ئەمە بە کۆمەڵە قۆناغی زەمەنی ئینجا ئۆتۆمبێلەکان گەیشتنە ئەو سەر ئەوەی کە بە پێی ڕێکەوتنامەیەکی جیهانی ئەم پشتێنی سەلامەتیانە دەبەسرێ یانی کۆمپانیاکانی دروستکردنی ئۆتۆمبێل بڕوات بێ هەوڵ ئەدەن دایمە سەنتێک دۆلارێک کەمتر بکەنەوە لە دروستکردنی ئۆتۆمبێل بۆی سەرەنجام سەری ساڵ کۆمەڵێک پارە و داهاتێکیان بۆ بگەڕێتەوانێ چونکە ئەمڕۆ سەردەمەکە وایە سەردەمی لە بزنسا هاوکێشەی دارایی زۆر بیری لێکرێتەوە ئەم پشتێنی سەلامەتیە کە دروست دەکرێ بەشێکی زیادە نییە و ئەگەر بە ئارەزووی کۆمپانیاکان بۆیە دروستیان ناکرد چونکە پارەیان مەسرەفیان دەچێتە سەر بۆیە دروستی دەکەن کە ژیانی مرۆڤەکان بپارێزرێ خەڵک دەبینی لە ڕاستیدا ئەو قەناعەتەی لەلانیە جارێ هەر جارێ بیانوویەکت بۆ هێنێتەوە جاری وایە پێت ئەڵێ ناوشار قایشی بۆ چییە جاری وایە کە مەفرەزێکی هاتوچۆی وەکو جەنابتە فەرموویت سەری لێ ئەشێوێ ئەسڵەن شوێنی قایشەکە نادۆزێتەوە ها شپرزە ئەبێ تا قایشەکە ئەدۆزێتەوە کە زۆر بە خێرایش ڕاوکێشات بەڵێ گیرە بێ گیرە بێت چونکە خۆی پشتێنی سەلامەتی وا بەڵام کاک بەختیار لێرە ڕاوگرم شتێک هەیە یەکسەر ئەڵێ عەمەلیات کراوە ئەمە زۆر ڕووبەڕووتان دەبێتەوە. ئەم حاڵەتانە زۆر نادرە مەگەر بە بڕیارێکی پزیشکی. جا گەر عەمەلیات کرابێ ئەوەنە مەترسیدار بێ، سنگی ئەمەنە هەستیار بێ، بۆ نموونە قەفەزەی سنگی کردبێتەوە، وەڵاهی ئەوە نییە من موجازەفە کەم و شۆفێری بکەم، ئەی لەپڕ ستۆپت گرت و خۆت کێشا بە سیێرنی ئۆتۆمبێلەکە. هەندێ جار لە کامێرای لە کامێراکانیشا کاتێک کە کامێراکە تێ ئەپەڕێنێ یەکسەر خێراییەکەی زیا ئەکا لە دوای ئەوە. تۆ سەیری کە کۆمەڵێک ڕەفتاری زۆر هەڵە ئومێدەوارم لە ڕێی کورساتی بەڕێز و خۆشەویست ئەو پەیامەمان بگا بە بینەری بەڕێز کە زۆربەمان ئۆتۆمبێلمان پێیە ئەگەر شۆفێریش نەبین سەرنشینین بێگومان پێویستمان بۆیە سەیری کە خەڵک هەیە بۆ نمونە پشتوی سەلامەکە پشتوی سەلامەتیەکە دەبەستێت. دواتر لەسەری دانیش و شۆفێریەکە بۆی زەنگ خۆیەوە. ئا ئەمە بۆ دوو شت ئەڵێ یەک ئەڵێ زەنگەکە لێ نادا ئیزعاجم ناکا دوو ئەگەر مروریشم بینی دەفع البڵا ئاوا ئەکەم و بە ڕواڵەت پشتێنی سەلامەتیم بەستووە سەیری کە بەشی سەرەوە زۆر خراپە بەسراو بێ و ناوچەی کڵۆت ناوچەی حەوز نەبەسرێ بۆچی چونکە لە ڕووداوێکی هاتووچۆیی وەک پەرچەکردارێک ئەو کەسە دەرەپەڕێ ئێ بەشی سەرەوەی بەسراوە بەشی خوارەوەی free یە ئەڕوات چیەکا بچڕاندن دروست دەبێ لەناو بڕبڕەکانی پشتی. لەناو بڕبڕەی پشتا چی هەیە؟ یەکێک لە هەرە هەستیارەکانی جەستەی ئینسان دڕکە پەتکە. بەقەدەر تاڵە مویەکە بێ. ئەگەر ئەم جوڵە خێرایە دروست بێ بێ خوا نەکەردەن ببچڕێ لە هیچ شوێنێکی دنیا چارەسەری نیە. بڕۆ لە کام وڵاتی زۆر پێشکەوتووە لە لە زانستی پزیشکیە خەڵک هەیە ئیفلیجە لەسەر کورسیەک دەڕوا ئەگە بوایە ئەوان بیانتوانایە چاکیان بکردوایە. کاتێک کە ئەمە دەبچڕێ ئەو کەسە تووشی ئیفلیجیەک دەبێ و هەمیشەی لەسەر یا کورسیەک دەبێ ئەگەر لەلای بڕبڕەکانی مل بێ تەنها سەری دەجوڵێ و تا ماوە دل لەسەر جێگا بێ یانی زۆر زۆر مەترسیدارە و قابلی چارەسەرکردن نییە ئەمە وەکو شکاوێکی قۆڵ نییە دوای لە گەچ بگیرێ و چاک ببێ لەبەرەوە مە لە ڕاستیدا مجازەفەیەکە بە حیاتی خۆت کە ئەو سەری ئەو تونێلە دیار نییە خەڵکێک هەیە بۆ نمونە وەکو سەری ئەو پشتێنی سەلامەتیە لە بازار دەکڕێ شتێکی بازرگانیە پێوەی دەکا بۆی زەنگەکە لێ نەدا ئیزعاج ئەبێ بە زەنگەکە چونکە ئەو زەنگە تەحزیریە دەڵێ ئەو ئۆتۆمبێلە ئەڕوات خۆت ببەستەرەوە بیرتەخاتەوە ئەمە زۆر زۆر خراپە بۆچی چونکە هەمووی تیجاریە بە شێوەیەکی بازرگانی دروست کراوە خەڵک هەبووە لەسەر ئەم بەشە کە قایشەکە دەبەستێ بەس ئەسڵێکە ناکە لە نا ئۆتۆمبێلەکەیە بەشێکی ترە پێوەیەکە قابلی ئەوەی گیر بێ لە ڕووداوێکی هاتوچۆی ئاواکە ناکرێتەوانێ لە ڕاستیدا یعنی ئەمە ئەو پەڕی کارێکی خراپ و هەڵەیە چونکە تووشی زیانێک دەکا مومکینە بە سەلامەتی لەو ڕووداوە نەیتە دەرەوانێ ئەگەر دەرفەتم بدەن بە خێرایی یەک شت دەڵێم لە ڕووی پەروەردەییەوانێ زۆر زۆر خراپە سەریکە کاتێ ئێمەی دایکان و باوکان باوکان و دایکان شۆفێری کە دەکەن کاتێک کە پشتێنی سەلامەتی بەکار نایەنن کە زەنگی مۆبایلەکانیان لێدا و بەدەم شۆفێریەوە لێدەخوڕن مناڵەکانمان لەلامان دانیشتوون دەبێ بزانی ئەو منداڵەی تۆ بە وردی سەیری ڕەفتارەکانی تۆ دەکا بۆچی چونکە هەموو منداڵێک باوک و دایک بە ڕابەرێک بە نمونەیەکی باڵا دەبینێتەوانێ کاتێک کە دەبینێ مەفرەزەیەکی هاتوچۆی دەبینێ و ئەمە دایکم یان باوکم کە شۆفێریەکا بە پەلە خۆێ بەستێتەوانێ وا تێدەگا کە ئەفسەران و کارمەندانی هاتوچۆ کەرسێکی مەترسیدار و دزێو و خراپن بۆیە باوکم و دایکم ئەها ترسا بە پەلە خۆی بەستەوە دواتر کە لە مەفرەزەکە دەرەچێ لەو خراپتر چیە ئەیکاتەوە فڕێدا. ئەو مناڵەش تێئەگا جێبەجێکردنی قانوون لە ترسە، لە قەناعەت نییە. لەبەرئەوە بێ تۆ ئەمە لەبەرچاو بێ کە منداڵەکەت گەورە بوو دەبێتە فۆتۆکۆپییەکی تۆ. لە تۆ باشتر دەرناچێ لە پڕۆسەی شۆفێریدا لە ناو دووکەوانێ لە ڕووی شۆفێری دەڵێم. لە تۆ باشتر دەرناچێ بگرە خراپتریش دەرەچێ. کەواتە بە دەستی خۆمان بە شێوەیەکی ناهەست منداڵەکانمان دەکەینە شۆفێرێکی سەرکێش، سبەینێ گەر بە ڕووداوێکیش بڕوات دەڵێ قەزا و قەدەر بووە و کی ئەم بەشەی پێخۆش بووە. بیر لەوە ناکاتەوە کە بە درێژای ساڵانی ڕابردوو منداڵەکەی خۆی وا پێگەیاندووە. بۆتە ڕابەرێکی خراپ بۆ منداڵەکەی، بۆیە منداڵەکەیشی لە گەورەییا، لە هەرزەکارییا، لە گەنجییا دەبێتە ئەو شۆفێری کە جەنابت ئاماژەت پێکرد، شۆفێریکی خراپ دەکات لەسەر شەقامەکان. بەڵێ کاک بەختیار با بێینە سەر quality ئۆتۆمبێل. quality ئۆتۆمبێل بە تایبەت لە هەرێمی کوردستانا لە چ ئاستێکایە ئەتوانین بڵێین quality ئۆتۆمبێل هۆکارێکە بۆ ڕاستە ڕووداوەکان بەدەست شۆفێرەکەیە بەڵام تێکشکانی زیاتری ئۆتۆمبێلەکە و گیانلەدەستدانی سەرنشینانی ئۆتۆمبێلەکە ڕەنگە بگەڕێتەوە بۆ هەندێک جار بۆ quality ئۆتۆمبێلەکە. سەیری کە خۆی لە ڕاستیدا ئەمە دوو لایەنەیە یەکەمیان کۆمەڵێک ڕێنمایی لەلایەن وەزارەتی ناوخۆ حکومەتی هەرێمی کوردستان بە درێژای ساڵانی ڕابردوو دەرچووە بە تایبەتی لەم چەند ساڵەی ڕابردووە زۆر بە دوای ئەوەوەیە کە ئەم ئۆتۆمبیلانە دەبێت شیاو بن بۆ شۆفێری کردن یعنی ئەگەر جۆرە پێکدادانێکی توش بووبێ دیوی ناوەی گرتبێتەوانێ مەسەلەی airbag ەکان مەترسی دروست بکا ئەمانە تۆمار ناکرێ ئەمانە بەپێی کۆمەڵێک ڕێکار و ڕێنمایی لەلایەن وەزارەتی ناوخۆ دەرچووە بۆ پاراستنی سەلامەتی خەڵکە. بەشەکەی دووهەمی لە ڕاستیدا ئێمە لە ناو کوردستانیشدا لە چاو زۆر وڵاتە ئەسڵەن ئۆتۆمبێلەکانمان زۆر زۆر باشە بۆ چونکە ئۆتۆمبێلی شەق و شڕ لەسەر شەقامەکان زۆر بە دەگمەنی هەر نەماوە ئۆتۆمبێلەکان هەمویان نوێن. دەکەوێتە سەر شێوازی بەکارهێنانی ئەو ئۆتۆمبێلە. هیچ ئۆتۆمبێلێکیش نابێتە تانک و زرێپۆش بۆتەوە بەتەمابی وەکو مدەڕەعەیەک تۆ بپارێزێ. ئۆتۆمبێلەکان لە هەموو دونیادا کە دروست دەکرێ ئیمڕۆ ئۆتۆمبێلێکت بۆ دروست ناکا عومری 50 ساڵ لەگەڵتا بمێنێتەوە. بۆ چونکە بێ ئیستهلاک بکرێ زوو زوو بۆ ئۆتۆمبێلێکی تر بکڕی. ئەکەوێتە سەر ئەوەی ئینسانەکان چۆن تێدەگەن. ئەو ئۆتۆمبێلە بۆ نەکراوە. بە خێرایەکی زۆر گەچەکە بخەوێنی و بەتەمای لە ڕووداوێکی هاتوچۆی بە ساغ و سەلامەتی بێیتە دەرەوە. ئێ بێگومان پێشی چییە؟ پێشی باغەیە چوزانم. کۆمەڵێک ئامراز دروست کراوە کە بۆی کولفەی کەم بێ لەسەر کۆمپانیاکانی ئۆتۆمبێل. ئەمە بە تایبەتی بۆ سلێمانی و هەولێر و دهۆک دروست نەکراوە. هەر ئەو ئۆتۆمبێلانەیە کە لە جیهان ئەسوڕێتەوە. یانی هەندێک وڵات هەیە تۆزێک معاییر یاخود پێوەرەکانی توندترە. کەواتە ئەکەوێتەوە سەر خۆمان چۆن ئۆتۆمبێلەکە بەکار بەڵێ بێگومان ئەبێ بزانی ئەو ئۆتۆمبێلەی تۆ جەختی لێکەمەوە تانک و زرێپۆش نییە، مودەڕەعە نییە، دەبابە نییە، بەتەمابی لە دەعمێکا هیچی لێ نەیە. ئیلا لە پێکدادانی زۆرا. تووشی زیانێکی زۆر ئەبێ هەتا خێرایەکان زۆر بێ بێگومان زیانەکان زۆر ئەبێ. کاک بەختیار کۆتا پرسیار هەڵمە چەند هەڵمەتێک هەبووە وەک بەڕێوەبەرایەتی هاتوچۆی سلێمانی لە چەند ساڵی ڕابردووە ڕایگەیاندووە بۆ هۆشیارکردنەوەی شۆفێران لە ناوەندەکانی خوێندنان لە هەر شوێنێکی دیکەیە شۆفێرانیان هۆشیار کردووەتەوە تا بە شێوەیەکی دروست شۆفێری بکەن. یەکێک لە هەڵمەتەکان ئامانجمان سزادانتان نییە پەرۆشی سەلامەتیتانین چەند گرنگە ئەم هەڵمەتانە بەردەوامی هەبێت و ساڵانە لە خوێندنگەکانە لە هەر شوێنێکی ترا کۆبوونەوە بە شۆفێران بکرێت و ئەم هەڵمەتانە بۆ هۆشیارکردنەوەی تاک بدرێ بە شۆفێران. لە ڕاستیدا ئێمە لەناو ڕاگەیاندنی هاتوچۆی سلێمانی ئەم بابەتە زۆر بە گرنگ دەزانین، بۆیە بە درێژایی ساڵانی ڕابردوو لەگەڵ چوینەتە قوتابخانەکان چوین، چوینەتە ناوەندەکانی فێرکردن، چوینەتە پەیمانگاکان، چوینەتە زانکۆکان، بە درێژایی ئەوە ئەکەین. لەناو page و ماڵپەڕی هاتوچۆی سلێمانی ئێستا کۆمەڵێک لینکمان داناوە، لینکی پەروەردەیین بۆ قۆناغی باخچەی ساوایان هەمانە، سەرەتایی، ناوەندی، دواناوەندی، هەموو قۆناغەکانمان هەیە. هەر قوتابخانەیەک، هەر خوێندنگەیەک، هەر شوێنێک بیەوێ تەنها کلیک لەسەر ئەو لینکە دەکات و بە data show یەک ئەتوانێ عەرزی کا. هەر ئێمەی ئەفسەران و کارمەندانی بەشی ڕاگەیاندنی هاتوچۆ وانەکانمان ئامادە کردووە بە پێی ئەو قۆناغەی کە کەسی ئارەزوومەند لە قوتابخانە بێ، ناوەندی بێ، هەر قۆناغێک بێ ئەو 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 لینکە هەڵدەبژێرێ کە بۆ قۆناغی خۆی گونجاوە و لەسەر data show یەک ئەتوانێ نمایشی کا بۆ قوتابیان و خوێندکاران یاخود ئەگەر بۆ قۆناغی منداڵیش بێ بەجیا کردومانە بۆ ئەوەی کە هەوڵمان داوە نەوەیەکی تێگەیشتوو یاسادۆست و تێبگا لە مەترسی ڕووداوەکانی هاتوچۆ پێبگات. بەڵێ سپاس کاک بەختیار سپاس لە ئەمڕۆدا لە پرۆگرامی ڕۆژێکی نوێ ئامادە بوویت. زۆر سپاس بۆ زۆر سپاس بۆ ئامادەبوونی هیوای سەلامەتی بۆ هەموو شەفەران ئەخوازین و هیوادارین کە پابەندی ڕێنماییەکانی هاتوچۆ بن. زۆر سپاس سپاس.